بنای خوای بخشنده میرەبان سلاوتان لێ بە قوتابیانی عزیز بەردەوامی لە شیکارکردنی پرسیارە وزاریەکان گەیشتنە وانەی سێیەم لە بەشی یەکەم لەو وانە فێرکاری ئەوڕۆدا سەرجەم ئەو پرسیارە وزاریانەی کە پەیوەستە بە بوار و مەوداوە هەنگاو بە هەنگاو سەرجەم پرسیارەکانتان بۆ شیکار دەکەین. تا ئێستا نزیکەی 50-60 پرسیار لە سەر بوار و مەودە هاتۆتەوە. ئینشاءاڵڵا ئێمە ئەو پرسیارانە سەرجەمیان هەنگاو بە هەنگاو شیکار دەکەین و بۆتان ڕوون دەکەینەوە چۆن بتوانین بواری نەخشەیەک یان مەودای نەخشەیەک دۆزینەوە جا چ وێنێ ڕوونکردنەوەی درابوو چ نەخشەکە بە شێوەی جەبری درابوو. سەرەتاش ئەگەر تەمەشا بکەین دەرێ بوار و مەودای نەخشەکان دەڵێ لە بوار ئەگەر وێنێ ڕوونکردنەوەی درابوو ئەگەر وێنێ ڕوونکردنەوەی درابوو کاتێک کە دەڵێ بواریان مەودا بدۆزەرەوە بوار پەیوەندی بە تەوەری ئەکسەوە هەیە چونکە پێناسەی بوار چیە؟ بوار بریتێ لە هەموو بەهاکانی بریتێ لە کۆمەڵی بەهاکانی ئێکس کە نەخشەکە تێیدا پێناسەکراوە کەواتە لە بۆ بوار ئێمە چی دەکەین؟ ئیش لە سەر تەوەری ئێکس دەکەین هەمیشە لە چەپەوە بۆ ڕاست یان لە نزمترین بەهای بەش لە نزمترین بەها لە دەستە چەپ بۆ بەرزترین بەها لە لای دەستە ڕاست. بەڵام هەرچی پەیوەستە بە مەوداوە مەودا پەیوەندی بە تەوەری وایەوە هەیە لە نزمترین بەها لە بەهاکانی وای بەرەو بەرزترین بەها لە بەهاکانی وای مەودایەکەی دیاری دەکەین. ئێستا پرسیاری یەکەم دەری لە وێنەی بەرامبەر بوار و مەودا هەرێک لەو نەخشانە دیاری بکە. یەکەم زادری بواری نەخشەی ئێف دەکاتە چەند؟ باشە بزانین بواری نەخشەی ئێف دەکاتە چەند. ئەوەیان نەخشەی ئێفە، ئەوەشیان نەخشەی جیە. ئەها دیاری کرایە ئەوەیان ئێفە، ئەوەیان نەخشەی ئێفە، ئەوەشیان نەخشەی جیە، بەخۆی دیاری کرایە. باشە دەڵێ بواری ئێف دەکاتە چەند؟ مەودایەکەشی دەکاتە چەند. گوتمان بوار پەیوەندی بە تەوەری یەکسە هەیە. لە تەوەری ئێکس بزانە ئەو خاڵە بەرامبەر چ نرخێکی ئێکسە سالە بچار. ئەدی لەو لایە بەرامبەر چ نرخێکی ئێکسە چالە بچار. واتە لە نزمترین بەها بۆ بەرزترین بەها لە سالە بچار هەتا چارە بوارەکەی. واتە وێنێ ڕوونکردنەوەی یەکە لە چەند دەستی پێکردیە؟ لە بەهای ئێکسی سالە بچار تاوەکو بەهای ئێکسی چار، کەواتە بوارەکەی دەبێتە ماوەی داخراوی سالە بچار و چار. دەبێتە ماوەی داخراوی سالە بچار و چار. ئەوە بوار. ئەدی مەودا با مەودای نەخشەی ئێفەکەش بدۆزینەوە گوتمان مەودا پەیوەندی بە تەوەری وایەوە هەیە لە نزمترین شوێنی وێنەکە بۆ بەرزترین شوێنی وێنەکە دەیدۆزینەوە. باشە ئێستا با بیم بزانین ئەوەیان بەرامبەر چ نرخێکی وایە؟ ها بەرامبەر سالە پسەیە، بەرامبەر سالە پسەیە. ئەدی لەسەرەوەیان لەسەرەوەیان ئەگەر تەمەشا کەین بەرامبەر پێنجە، بەرامبەر پێنجە، کەواتە دەڵێن مەودای نەخشەی ئێف لە سالە پسێ دەست پێ دەکات تاوەکو پێنج، لە سالب سێ دەست پێ دەکات تاوەکو پێنج، هەردووچیشیان بە ماوەی داخراوی. ئەو جارە دەڵێت بوار و مەودای نەخشەی جی سەرەتا بابین بزانین بواری نەخشەی جی گوتمان بوار پەیوەندی بە تەوەری یەکسەوە هەیە لە نزمترین بەها بۆ بەرزترین بەها دیاری دەکەین. ێ باشە نەخشەی جی بزانین لە کوێن دەری بە بەهای یەکس دەکەوی؟ لە سالب سێ. ئێ تاوەکو چەندە لەو لایەش نەخشەی جیەکە؟ ها لێرەش بەرامبەر چەندە؟ هەتاوەکو سێ. واتە لە سالە سێ تاوەکو سێ، ئەوە بواری نەخشەی جیە لە سالە سێ تاوەکو سێ. ئەدی مەودای نەخشەی جی؟ مەودای نەخشەی جی ئەها بزانین لە کوێن دەرێ؟ لە کوێن دەرێ بە تەوەری وای دەکەوی نەخشەی جیمان دەوێ؟ لە سالە چارە. لەو لایەش تاوەکو چەندە؟ تاوەکو چوارە. کەواتە دەڵێم لە سالە چار تاوەکو چوار. ئەو ئەگەر وێنێ ڕوونکردنەوەی دابوو بەو شێوەیە بوار و مەودایەکە دەدۆزینەوە. ئەوە یەکەمیان. ئێستا بابین پرسیارێکی دیکەمان هەیە بە هەمان شێوە داوای بوار و مەودای دەکاتن وێنێ ڕوونکردنەوەیدایە. بوار پەیوەندی بە چوە هەیە؟ بە تەوەری یەکسەوە هەیە. چۆن دیاری دەکەین؟ لە دەستە چەپ لە بۆ دەستە ڕاست یان لە نزمترین بەها لە سەر تەوەری یەکس بۆ بەرزترین بەها لە سەر تەوەری یەکس. هەرچی مەودایە پەیوەندی بە تەوەری وایەوە هەیە لە نزمترین بەها بۆ بەرزترین بەها. باشە ئێستا دەرێ بواری ئێف و مەودای ئێف ئەو وێنە ڕوونکردنەوەیدایە دەڵێ بوار و مەودایەکەی بدۆزەوە. زۆر باشە بزانین کو بوار و مەودایەکەی دەدۆزینەوە. سەرەتا بابین بواری ئێف تەمەشا ئەوەیان ئێفەکەیە، ئەوە دیارە ها بەخۆی دایتی ئەوە ئێفە، ئەوەشیان جیە. ئێ باشە گوتمان بوار پەیوەندی بە چەوە هەیە؟ بە تەوەری یەکسەوە هەیە. باشە لە کوێن دەرێ بزانە ئێفەکە بوون ئەویان ئێفەکەیە؟ بزانین لە کوێند بەرامبەر چ نرخێکی یەکسە؟ لە سالە بچار. ها ئێفەکە لە سالە بچار. ئەدی لێرە کۆتا شوێن کە وێنەکە گەیشتێ چەندە؟ پێنجە. کەواتە بوارەکەی دەکات چەند؟ سالە بچار تاوەکو پێنج. سالە بچار بە ماوەی داخراوی تاوەکو پێنج. سالە بچار چونکە من باسی یەکەم جار بواری ئێف دەکەم. ئێستا ئەگەر مەودایەکەی ببینمەوە، ها مەودا پەیوەندی بە تەوەری وایەوە هەیە، بەرامبەر چ نرخێکی وایە؟ سالە بچار. لەو لایەش چەندە بەرزترین شوێن کە گەیشتێ؟ دووە. کەواتە لە سالە بچار تاوەکو دوو. لە سالە بچار تاوەکو دوو. ئەوە بوار و مەودا.
او جارا بزانین لە هەمان وێنێ ڕوونکردنەوەی چۆن بوار و مەودای نەخشەی جیەکە دیاری دەکەین. زۆر باشە. نەخشەی جی لە بۆ دۆزنەوەی بوارەکە خەتێک بچێشە بزانە لە چێن دەرێ بەتەوەرەی ئێکس دەکەوێ لە ساڵب چار. لێرە بە هەمان شێوە خەتێک بچێشە بزانە لە چێن دەرێ بەتەوەرەی ئێکس دەکەوێ لە چار. کەواتە بوارەکەی دەڵێن لە ساڵب چار دەست پێ دەکات تا وەکو چار. بەڵام بی کێرفول، ئاگادار بە. لەبەر ئەوەی لەولایە بازنەکە پڕ نەکرایە بوارەکەی لە ساڵب چار تا وەکو چارە، بەڵام چواری لای دەستە چەپی لەگەڵ نییە. واتە دەبتە ساڵب چار تا وەکو چار. واتە هێمایەکەی بەو شێوەی دەکەی ڕووی تێ ناکەی، چونکە چارەکە بەشێک نییە، ساڵب چارەکە بەشێک نییە لە بوار. ئەی مەودایەکە نزمترین بەها کەوێنەکە دەستی پێکرد بچەندە ساڵب چارە. هەتا چێن دەرێ؟ هەتا وەکو سێ کە بەرزترین شوێنی وێنەکەیە، کەواتە لە ساڵب چار تا وەکو سێ. لە ساڵب چار تا وەکو سێ ئەوە بوار و مەودای ئەو وێنە ڕوونکردنەوە یەشمان دۆزیەوە. ئێستا وێنەی ڕوونکردنەوەی چی کەمان هەیە؟ دەڵێ بۆ وەڵامدانەوەی ئەم پێنج پرسیارە دەی وێنە ڕوونکردنەوە یەکە بەکار بێنە. واتە لە وزاری و پرسیارە هاتۆتەوە داوای مەسەلەن پێنج داواکاری هەیە. یەکەمیان دەڵێ جی ساڵب دوو دەکاتە چەند. دەڵێ ئەگەر ئێکسەکەمان ساڵب دوو بی، بەهای وایەکەی لە وێنەی ڕوونکردنەوەی جی دەکاتە چەند. ئێ باشە، وەرە بابین ساڵب دووەکەی لەسەر تەوەری ئێکس دیاری بکەین. ساڵب دوو دەڵێ جی ساڵب دوو، ئەوە نەخشەی جیەکەیە. ساڵب دووەکەمان چەندە؟ ئێکسە. ئێ ئەو ساڵب دووە بەرامبەر چ نرخێکی وایە بەرامبەر ساڵب یەکە؟ کەواتە یەکسەر وەڵامی دروست دەڵێین دەکاتە ساڵب یەک. ئەو جارە دەرێ ئێفی یەک بدۆزەرەوە. باشە، ئێفی یەک ئەوەیان یەکە بزانین بەرامبەر چ نرخێکی ئێفە؟ ئەو ئێفەکەیە. ئەویش بە هەمان شێوە بەرامبەر ساڵب یەکە. ئەو جارە دەڵێ بواری ئێف بدۆزەرەوە. ئێگوتمان بوار پەیوەندی بەچەوە هەیە؟ بە تەوەری ئێکسەوە هەیە، لە چەپەوە بۆ ڕاست، یان لە نزمترین بەهای ئێکس بۆ بەرزترین بەهای ئێکس. باشە، ئێستا بواری ئێف ئەوەیان نەخشەی ئێفەکەمان کامەیە؟ ئەوە نەخشەی ئێفەکەیە. بزانین بوارەکەی وەرە لەو شوێنەی کە وێنەکە دەستی پێکردێ لە دەستە چاپ بەرامبەر چەندی؟ ساڵب یەک. لێرەش بەرامبەر چەندی؟ یەک. کەواتە بوارەکە لە ساڵب یەک تا وەکو یەکە. ئەوە وەڵامی ڕاست بۆ نەخشەی ئێف بوارەکەی دەبێتە ساڵب یەک و یەک. ئەدی مەودای جی، مەودا گوتمان پەیوەندی بە تەوەرەی وایە لە نزمترین بەها بۆ بەرزترین وەها. وەرە بزانە بەرامبەر چ نرخێکی وایە؟ ساڵب یەک. لێرەش بەرامبەر چ نرخێکی وایە؟ بەرامبەر سێ. کەواتە ساڵب یەک تا وەکو سێ. ساڵب یەک تا وەکو سێ. ئەوەشیان مان دۆزیەوە. پرسیاری هەفتەم دەڵێ بەهای ئێکس کامەیە کەوا دەکات ئێفی یەکس یەکسان بی بە جی یەکس. ڕێزدارینە کاتێک کە دەڵێ بەهای ئێکس کامەیە کاتێک ئێفی یەکس یەکسان بی بە جی یەکس، واتە وێنەی ڕوونکردنەوەکان لە چ بەهایەکی ئێکس یەکتریان بڕیە. ئێ زۆر باشە. باشە، ئەو خاڵە ئێستا لەو خاڵە یەکتریان بڕی. ئەو خاڵە چەند و چەندە؟ سفر و یەکە. ئێ سفر و یەکە و بەهای ئێکسەکەی دەوێت. ئێکسەکە چەندە؟ سفرە. کەواتە دەڵێن لە ئێکس یەکسانە بە سفر، ئەو دوو وێنە ڕوونکردنەوەی یەکتر دەبڕن. ئەوەش وەڵامی ئەو پرسیارە. ئێستا پرسیارێکی دیکەمان هەیە بە هەمان شێوە هەر لەسەر وێنە ڕوونکردنەوەیەکانە، دەڵێ بوار و مەودای هەر یەک لەوانە دیاری بکە. یەکەم جار دەڵێ مەودای نەخشەی ئێف. ئێگوتمان مەودا پەیوەندی بە چەوە هەیە؟ پەیوەندی بە تەوەری وایەوە هەیە. ئی چی دەوێتن؟ ئی ئێفەکە. ئێ ئەو ئێفەکەیە لە چەندی دەست پێ دەکات؟ بزانین لە چەندی دەست پێ دەکات؟ وەرە خەتێکی بۆ بچێشە. مەودای دەوێ. مەودا پەیوەندی بە تەوەری وایەوە هەیە. بەرامبەر چ نرخێکی وایە؟ ساڵب چار. تاوەکو چێن دەرە ئێفەکە؟ بەرزترین بەها تاوەکو دووە. کەواتە ساڵب چار تاوەکو دوو. ساڵب چار تاوەکو دوو. ئەوە مەودای نەخشەی ئێف. ئەو جارە دەرێ بەهای ئێکس کامەیە کەوا دەکات جی ئێکس یەکسان بی بە سێ؟ جی ئێکس یەکسان بی بە سێ، واتە لە جی وای یەکسانە بە سێ. ئەگەر وایەکە یەکسان بوو بە سێ، ئێکسەکە دەبێتە چەند؟ زۆر باشە. بەڵام لە نەخشەی چی؟ جی. کامەیان جیە؟ ئەویان جیە. ئێ باشە، جیەکە سێیە. ئەوە سێیە. ئەوە سێیە. بەرامبەر چ نرخێکی یەکسە؟ نرخی یەکسەکەی لەمە دەوێت. بەرامبەر چارە. کەواتە وەڵامی دروست دەبێتە چار. ئەو جارە پرسیاری دێم دەرێ کام لەم بەهانی ئێکس کە دێن پاسەدانی ئەوەی دەکات ئێفی یەکس یەکسانە بە جی یەکس. کە دەڵێ ئێفی یەکس یەکسان بی بە جی یەکس، واتە وێنە ڕوونکردنەوەیەکان لە چ بەهایەکی ئێکس یەکتر دەبڕن؟ لە بەهای ئێکس. بەهای وایمان ناوێت. ئێ تەمەشاکە لە چێن دەر یەکتریان بڕیە؟ ئەوەتە ئێستا لەو بەهای یەکتریان بڕیە. بەرامبەر چ بەهایەکی یەکسە؟ ساڵب دوو.
بەڵام لێرەش یەکتریان بڕە عێرە چەندە یعنی سێ پۆی شتێکە بەڵام سەیری بەهایەکان دەکەم بە پۆین نەدراوە کەواتە تو تەنها چ بە هەردەبژێری ئێکز یەکسانە بە چەند بە سالب دوو ئێکز یەکسانە بە سالب دوو ئەوەشیان تەواو ئێستا بابینە سەد پرسیاری یازدا کە دووا پرسیارە لەوێ لە ڕوونکردنەوەیەکان دەرێ مەودای نەخشەی ئێف لە ڕوونکردنەوەی بەرامبەر دیاری بکە زۆر باشە گوتمان مەودا پەیوەندی بە تەوەری چیەوە هەیە پەیوەندی بە تەوەری وایەوە هەیە لە کوێن دەردیاری دەکەین لە نزمترین بەها بۆ بەرزترین بەها واتە لە سەد تەوەری وای ئێ نزمترین بەها وێنەکە لێرە لە چەندی دەست پێکردی وێنە ڕوونکردنەوەیەکەی ما ئەهان لە سالب دووی دەست پێکردی تاوەکو بەرزترین بەها دووە کەواتە وەڵامی دروست سالب دوو تاوەکو دووە جامعه اولی را تعداد کن دویت سالم دو تا و کدوم؟ آواهان دویت ولامی درست. رز دارین او سردم او پسیارانه بول سرتونیتی دیاری کردنیان دوزینوی بهای مودا لسر وین رون کردنوی یکان هر کاتگوینی رون کردنوی دیابو بو دوزینوی بوار لسر توری یکز دیاری دکین لنزم لتپو بو راست و حتی لنزم ترین بها بو برسترین بها بەڵام کاتێک کە وێنەی ڕوونکردنەوەیدایە داوای مەودای دەکا دەیت دەکەی لەسەر تەوەری وای دیاری دەکەی لە نزمترین بەها بە هەمان شێوە بۆ بەرزترین بەها لە بیری مەکەن بوار پەیوەندی بە تەوەری یەکسەوە هەیە مەودا پەیوەندی بە تەوەری وایەوە هەیە ئەوە ئەو پرسیارانە بوو کە تا ئێستا هاتبوونەوە لە وزاری پەیوەندیان بە چۆنیەتی دۆزینەوەی بوار و مەودای هەبوو کە وێنەی ڕوونکردنەوەی درابوو